لە باشوورێک گوندەواری حەمایە ئارتێشە ئازاد کارگەها بەشگیر ئاڕێجێمێ کۆنتترۆل کرد. پشتی شەر و بەهەفچوونان دەهان کوشتی و بریندەرژە هێزێن ڕێجێمێ کەتن. چالاکڤانان ژە تەوێرە باژاڕۆکێ حەرب نەفس و ڕاگەهان لە نێزی گوندێ فەرادیس ئارتێشە ئازاد لە بارگەها بەرادیچ تۆپەکی ڕێجێمێ پووچ کرد و حەفسە گڤانژ ڕێجێمێ بە مۆشەکی ڕاستەخوا کوشتن و ڕێبەندا مەداجن کۆنتترۆل کردن. لە گوندێ ڕۆژهلاتێ حەلەبێ چالاکڤان ڕاگەهاند هێزی ڕێجێمێ گوندێ مەدیۆنیە کۆنتترۆل کرد و چەتەیەن داعش خۆشێ ڤەکشاندن. چالاکڤان ژ گوندێ ڕۆژهلاتێ حەلەبێ ڕاگەهاند هێزێن ڕێجێمێ گوندێ عەین جەماجم و وەدیعە لە ڕۆژ ئاڤای فرۆکخانایە کویرز پشتی شەر و بەهەفچوونێن توند بچەتەیەن داعشرە لە باکوڕی ڕۆژهلاتێ مەدرەسەت المووشات ئا حەلەبێ کۆنتترۆل کرد. لە دەردورا فرۆکخانە دێرۆزۆرە ئالەشکەری و نێزی بەتاڵیۆنە 127 داعشێ ئێریشی ژمارێک خالن هێزێن ڕێجیمێ کرد و چالاکڤان ڕاگەهاند کۆ هێزی ڕێجیمێ بە تۆپان و مۆشەکان دەردورە ئۆتێلە فورات ئەشام تاخە بەغێلیە و عەیاش و حوێقە و تاخە چاکسازی ئارمانج کرد. لە گۆری هەمان ژێدەرەن کۆ دەنگێ تەقینێ ژێ ڕۆژ ئاڤایە باژار دەهات. لە گوندەوارێ دێرە زۆرێ نیزی گوندێ محەممەدیە فرۆکەیەن ڕۆسی بازارێکی گەلێری تۆپباران کردن و دو ئنجامێدا سەوە شەش وڵاتیە ژیانە خۆشدەستدا. دە هەمان مژارێدا چالاکڤانان تەکەس کرد کۆ فرۆکەیەن ڕۆسی وەکی بەرسڤ لەسەر پێڤەچوونێ داعش دناڤچەیەدا باژارێ مەیادین باژاڕۆکێ ئەبوو حەمام و شەعێل ئێریشی عەزمانیێ ئارمانج کردن.